ئازیزان ئەزانین ماوەی سی ڕۆژە بەمڕۆوە هاوڵاتیان و موسوڵمانان ژەمە خۆراکیەکانیان بە شێوازێکی تر بۆ لە چاو ڕۆژانی ئاسایە دوو ژەمی سەرەکیە بۆ بەربانگ و پارشێو ئینجا لە دوای مانگی پیرۆزی ڕەمەزانەوە چەندە گرنگە ئێمە جارێکی تر ژەمە خۆراکیەکانمان ڕێک بخەینەوە سیستمی خۆراکیەکانمان ڕێک بخەینەوە بۆمە پێویستمان بە چین جا سبەینێش کە جەژنە یەکەم ڕۆژی جەژن عادەتەن لە ماڵی هەموو کەسێکای تر نان و چێشت و فاسۆلیا و تەرتیبات ئامادە حەقی هەرسی ڕۆژەکە کاتەوە و پێشتریش لە دکتۆرم پرسی وتی ئەوە جەژنە قەیناکەوە نیە ئەو بۆ ڕۆژێک بەڵام ئەڵێ ئەوە جەژنە ئەوە جەژنە دکتۆر بە زمانی خەڵق قسەی کرد ئەوە جەژنە قەیناکە ئیستسنا قەیناکە دکتۆریان نا ئێستا خواردن با بڵێ زۆر بەخێر بێی دکتۆر گیان دکتۆر شێرزاد واحید پزیشکی پسپۆڕی خۆراک و قەڵەوی وەڵامی پرسیارەکانمان زۆر سپاس بۆ ئێوە جەژنیشتان پیرۆز بێت لە تۆش پیرۆز بێت بەڕێزی کە باسی یەکەم ڕۆژ جەژن دەکەین تەبعەن ینی خۆراک بە شێوەیەک کاریگەری هەیە یەک ژەم کاریگەری ناکات سەر تەندروستی بە شێوەیەکی کتوپڕ کاکە تەواو کاڵین ئەوە جەژنە ئەوە یەکەم جەژنە ڕۆژە قەینە ئاساییە بەڕاستی یەکەم ڕۆژ تۆ خۆشی خۆ دەرەبڕی لە کاتی بۆ نەژەمی بەیانی تۆ گۆشت و برنج و شتانە خۆی ئەمە یەک ژەمە و بەڕاستی هیچ کاریگەری ڕاستەوخۆی خێرای نیە لەسەر تەندروستیمان کاریگەری خۆراک لە مانگێک سێ مانگ ساڵێک تۆ چۆن خواردن نەخۆی بیزەبت و لە هەمان کاتیشا کە باسی تەندروستیەکەین تەنیا باسی خواردن ناکەین لایەنەکانی تری ژیانیش پێویستە بۆیە ئەگەر باسی جەژن کەین جەژن لەمو لای پیرۆزە دووبارە و ئیشەڵا چێژ لە جەژنەکە ببینن و سەلامەت بێ مولای بەڵام وەکو خۆراک یەکەم ڕۆژ زۆر ئاساییە باشە واتە دکتۆر ئەو خواردنە قورسانەی کە لە بەیانیان ئەیخۆین برنج و فاسۆلیا و قەیسی تر هەر کەسێکیش گۆشت بێ مریشک بێ هەر بابەتێکی تر بێ نابێتە هۆکارێک بۆ چوزانم تێکدانی تەندروستی ئەو بابەتانەمان؟ خۆی کە باسی خۆراک ئەکەین لایەنێکی خۆراک بابەتی کلتور بابەتی ئاینە بۆیە هەر نەتەوەیەک بۆنە کلتورێکی خۆی هەیە ئەبێت کە باسی خۆراک ئەکەین تەندروستیەکەی باسەکەین ئەمە لەبەرچاو بگیرێت بێگومان جەژن وا هاتۆ کە یەکەم ڕۆژ جەژن و بەیانەکەی خۆراکی وا بخرێک و با بڵێین پیرۆزکردنی یادەکە زۆربەمان بۆ شێوازین دکتۆر ئەگەر ئەوە نەخۆین بەیانەکەی هەست ناکەین جەژنە. بیزەڵێت چێژی خۆی هەیە هەنە جار چێژەکان زۆر سەحی نییە بەڵام لە کۆتاییە چێژە بۆیە بە یەک ژەم زۆر ئاسایە بەڵام خۆک و ژەمی بەیانی پێویستەکە پرۆتین بەرز بێ ئەم ژەمەش کەمەی خۆی پرۆتینی بەرزە بەڵام کێشەکە لەوە ئەگەر بۆ نمونە بڕێکی زۆر زۆر کاربۆهایدرێت واتە بڕێکی زۆر برنج و شیرنی لەگەڵا بخورێت و دواتر تو دوای ژەمی بەیانی کە جەژنەکەیتەوە دواتر چی ئەخۆ بە درێژایی ڕۆژەکەت ئەمە زۆر گرنگە. ئەو بازدانە دکتۆر یەکسەر خراپ نییە بۆ نمونە بەیانەکەی بڵێی کورە قەیناکە با قەرەبووی هەر سی ڕۆژەکەی بۆ بکەمەوە. نا تو ئەگەر سی ڕۆژ بە مەزبوتی بە ڕۆژوو بووبێت بە یەک ژەمی بەیانی جەژن هیچ کاریگەری نابێت. باش دوای ئەوە چی بخوام بۆ نمونە نانی بەیانی خواردووە خوای تۆ چ کرێت و شیرینیە چتە هەر ماڵێ خۆ بێ دانەی بخۆی جا هەندێک شوێنیش دەکەویتە مۆقیفەوە ئەڵێی نەیخۆم دڵی شتێکە لە جلی کوردیش هاتوێتەوە ڕاستی خەمە مەعی دەمەوە جا باشترە خواردنەوە گازیەکانیش لەولاوە خواردنەوە بۆ سێ گازیەکان بە شەربەتە هەمان شێوە دەستکردەکان هەمووی تەبعەن ئێمە وەکو مرۆڤ سیستەمێک لە هەمان لە جسممانە کە تێئەگات بۆ نمونە تۆ خووەکانت چۆن ڕاهاتووی لە پڕا کە ئیگۆڕیت بەڕاستی ئەم سیستەمە پێی ئەچێت تاوەکو ڕایەتەوە ئەمە سیستەمێکە کە مێشکی ئێمە تەحەکومی پێواکات بۆ نمونە کە تۆ وا ڕاهاتووی پێش ڕەمەزان بەیانی نیوەڕۆ ئێوارە نانەخۆی ئەمە کاریگەری لە ئیشی ئینسۆلین هۆرمۆنەکانی ترەکات کە تۆ سی ڕۆژ بە ڕۆژووە بیت ئەم سی ڕۆژە گۆڕانکاریەکی تر دروست بووە پاشان ئیتەوە سەر با بڵێین تایمی جاران ئەمە بۆ خۆی کاتێکی پێچ تاوەکو جسم خۆی ڕائەهێنێتەوە ئەکرێت لە ڕووی خەوە بڵێ لە ڕووی خواردنیشەوە بۆیە یەکەم ڕۆژ وەکو کاریگەری تەندروستی کاریگەری کورتخایەنی هەیە ئەگەر بە شێوەیەکی ناتەندروست خواردن بخورێ واتە ئەکرێت خەڵک تووشی سکچوون بکات خەڵک تووشی ڕشانەوە بکات پیسبوون بە خۆراک بکات ئەمە کاریگەری ڕاستەوخۆ و کورتخایەنی خواراکە لە یەکەم ڕۆژی جەژن. باش زۆر باشە ئەمە لە ڕۆژانی جەژنە دکتۆر ئەی بوای بۆ دوای جەژن بۆ نمونە چەندە گرنگە ئێمە سیستمێکی خۆراکی تەندروستمان هەبێت زۆر گوێمان لە وشەی سیستمی خۆراکی تەندروست هەبێت چ سیستمێک سیستمی خۆراکی تەندروستە کام شێوازەیان؟ پێش ئەوەی باسی خۆراکەم پێم خۆشە باسی خەو بکەم چونکە ئەگەر تۆ خەو ڕێک نەکەیتەوە ناتوانیت سیستەمێکی خۆراکی تەندروستت هەبێت تۆ ڕەمەزان بە ڕۆژوو بووی و بەڕاستی بۆ هی ئەم شەڕ و هەواڵ و هەر ڕەمەزان خۆشی خەڵک لەوانەیە سیستەمی خەوی تێکچووبێ بۆ یەکەم point یەکەم خاڵی دەستپێکردن بۆ ڕێککردنەوەی سیستەمێکی خۆراکی تەندروست خەوەکە ڕێکیتەوە بۆی بتوانیت نانی بەیانی بخۆی واتە تۆ سیستەمێکی تەندروستی خۆراک لەو دەست پێکە تۆ نانی بەیانی بخۆی لەگەڵ ژەمێک دوو ژەمی ترە حەسەب تەمەنەکان ئەگۆڕێ بەڵام بەلانی کەمەوە دوو ژەم بخورێت و ژەمی یەکەم ژەمی بەیانی بێت و ژەمێکی تێر و تەسەل بێت. باش لە بابەتی ئاو خواردنەوەش یانی ئەوە یەکی ترە لە بابەتانی کە تۆ بە درێژایی مانگی ڕەمەزان تۆ کەمترین ئاوت خواردوتەوە ئێستا بەیانی کە هەڵەسی هەندێک خواردنە خۆی کە بۆ خۆی. ئاو کێشە هەنی ئەڵێ تینوێتیت ناشکێنێ بۆ نمە بە بانی زۆتەوە گۆشت و مریشک و هەندێک بابەتە خۆی زۆر پێویستت بە ئاو بێ یەکسەر ئەو شێوازی پەنابردنە بەر زۆر خواردنەوەی ئاوەش تەندروستە دکتۆر؟ هەندێک ئەڵێ بە ئاو قەڵەوە بم بە ئاو ئاوسێم لەگەڵ خواردنا زۆر ئەخورێ لە کاتی نانخواردنا بیخۆم لە پاشی نانخواردن شتێکم لەسەرەوە بۆ باس بکە. خۆی مەوزوعی ئاو کەس بە ئاو قەڵەو نابێت چونکە ئاو هیچ کالۆریکی تیا نییە ئێمە ئاو بڵێن کردارێکی تری هەیە لە دەستەمانە کە شێدارکەرەوەیە و چۆن ئەڵێی کۆمەڵێ چالاکی ئێمە ڕێکەخات واتە هیچ کالۆریکی تیا نیە تۆ بڵێی بە ئاو قەڵەو بم مەوزوعێک وەکو دەربڕینێکی ناو خەڵکە کە پێی وایە کەم ئەخوات و پێی واڵە بەس ناوە خۆم قەڵەوە بم یانی دەربڕینەکە غەڵەتە چونکە پێی وایە ئەگەر لەگەڵ خواردنا ئاو زۆر خۆی ئاو پێویستە بۆ ئێمە بەڕاستی کە باسی ئاوی شەکەین شەرت نیە تەنیا ئاوێک کە ئێمە لە دەبەیەکا لە پەرداخێکا ئەیخۆینەوە ئەکرێت تۆ ئەو میوانە بخۆی کە ئاودارە بۆ نمونە ئەکرێت سەوزەوات بخۆی کە ئاوی تیایە واتە سەرچاوەی وەرگرتنی ئاو شلەمەنییە بۆ نە سەوزەواتە و میوەیە لەگەڵیشە ئاوە بۆیە تران گرنگە بەڕاستی ئاو بخورێتەوە و ئەوانەشی لە ڕەمەزان بەڕۆژوو بوون ئەکید دەبێت لەو کاتەی بەربانگ تا پارشێو ئاوی باشیان خوا یاخود شلەمەنی باشیان خواردبێت بۆی لەشیان وشک نەبێتەوە باشە بە تایبەتی کە باسی جەژنەکەین یەکسەر مەوزوعی سکچوون و ڕشانەوێتە مەوزوعەکەوە بە تایبەتی ئەو کەسانەشی کە تووشی حاڵەتی وا بن زۆر گرنگە ئاو بخۆنەوە چارەسەری حاڵەتەکەیان بکەن. باش دکتۆر هەیە سیستێمی داناوە بۆ خۆی ئەڵێ لە پاش ڕەمەزان من ڕەمەزان چەند کیلۆیەکم داگرتووە لە کێشم لە پاش ڕەمەزان ئەمەوێت پەیڕەوی سیستەمێکی diet بکەم بزانم ئەتوانم بۆ نمونە چەند گرنگە مرۆڤ خواردنەکانی لە سێ ژەمەوە بکات بە یەک ژەم. یەک ژەم؟ یەک ژەم. غەڵەتە. ئەکرێ شتی وا؟ ئەو شتە غەڵەتە. غەڵەتە وانیە؟ یا هەیە نانی بەیانی هەر ناخوا. چونکە بۆچی غەڵەتە؟ بۆی باسی کەین. یەکەم ئێمە زۆر پێویستمان بە پڕۆتینە. لەشەی ئێمە پێویستی بە پڕۆتینە. کەسێک با بڵێین 70 کیلۆیە بە نزیکی پێویستی بە 90 گرام پڕۆتین هەیە لە ڕۆژێکا. باشە. زۆر قورسە لە یەک ژەمە بتوانی 90 گرام پڕۆتین وەرگری و ئەگەر وەریشی بگری بە 90 گرام پڕۆتینی تیا بێت ئەکرێت هەڵمژینی ڕیخۆڵەمان پێ پێویست نەبێت تایبەتی لە کەسی بەتەمەنە. بۆیە یەک ژەم بە هیچ شێوەیەک شتێکی باش نییە بەتایبەتی لە ڕۆژگاری ئەمڕۆیا کە خەڵک مەشغوڵە ئیشەکات مێشکی ئیشەکات وزە سەرفەکات یەک ژەم کافی نییە بەلانی کەمەوە دوو ژەم یاخود سێ ژەم. ئەو دوو ژەمە کامە بێت؟ بەیانی ئێوارە نیوەڕۆ ئێوارە؟ یەکەم ژەم هەر بەیانی بێت هەر بەیانی هەر بەیانی بێت دووەم ژەم ئەکرێ ئێوارە بێت ئەکرێ بۆ نمونە عەسر بێت بەڵام کۆتا کاتیش بۆ خواردن باشە بۆنە بانگی ئێواران تر کۆتا کات بێت دوایەوە هیچ نەخورێت وەکو کالۆری. کاکە دکتۆر تۆ لەگەڵ خواردنی ژەمی بەیانیانای من ئەو کەسانی کە پەیوەندیان بە پسپۆری خۆراک و بابەتانەوە هەیە زۆرم پرسیارەتان ئاڕاستاکەم هەندێک ئەڵێ بە هیچ شێوازێک لەگەڵ ئەوەیانین کە نانی بەیانی بخورێ و نانی بەیانی با تەرکرێ هەندێکیشتان ئەڵێن با بخورێ سەکان بۆ چوونە من وان ئاڵم بەڕاستی من باسی زانستەکەین ئەمە ئەوەی کە بۆ نمونە ئەڵێ با ژەمی بەیانی نەخورێت ئەکرێت ڕەئی شخصی خۆی بێت و پشتگیر نەبێت بە زانست چونکە ئێمە کە باسی زانست دەکەین ئێمە لێکۆڵینەوەمان هەیە و فیسیۆلۆجی جەستەی ئێمە وازحە چۆن ئیشەکات ژەمی بەیانی زۆر پێویستە بخورێت و چەنەها توێژینەوەی گەورە هەیە لەسەر 300 هەزار کەس کراوە لەسەر 400 هەزار کەس لە وڵاتانی جیاواز بۆ نمونە لەسەر 300 هەزار کەس کراوە لە چاینا لە لەندەن لە نیویۆرک هەموو داتاکان پێمان ئەڵێ ئەگەر نانی بەیانی نەخورێت ئەگەری دروستبوونی قەڵەوی نەخۆشی درێژخایەن زیاد دەکات و لە تەمەنی نەوجەوانانیشا ئەگەری توشبوونی خەمۆکی و قەلەقی زیاد دەکات ئەمە حاڵەتێکی قورسە و لە هەمان کاتدا ژەمی بەیانی سوودیشی هەیە نەک نەخواردنی زیانی هەیە و خواردنی سوودی دکتۆر هەیە. سەعاتەکەی دیاری کراوە سەعات چەند ژەمی بەیانی بخورێ؟ پرسیارەکە زۆر جوانە چونکە ئێمە ژەمی بەیانی پێناسەیەکمان هەیە بۆی ژەمی بەیانی یەکەم پێناسە ئەوەیە لە دوای سەعات دەی بەیانی ژەمی بەیانی نەماوە باشە و دووەم پێناسە ئەوەیە کە تۆ هەڵەسی لە خەو دەسەکەی بە activity دەسەکەی بە چالاکی لە ماوەی دوو ساعتە ژەمی بەیانی بخۆی واتە ئەگەر کەسە شەشی بەیانی هەڵەسێ لە خەو دەستەکا بە چالاکی تا هەشتی بەیانی ژەمی بەیانی هەیە بۆ ئەو نۆ ژەمی بەیانی نەماوە ئەمە واتە دوو سەعات دوای لە خەو هەستان بۆ هەیە نانی لە بەیانی جێگە بخۆی لە هەستی دوای ئەوە لە ناتوانێت جێگە هەستی تا دوو دەستکەی بە سەعات چالاکی تۆ پێویستەکە لە ماوەی دوو ساعت ژەمی بەیانی بخۆی بەموترە ژەمی بەیانی جا کەسێک کە من زۆر لە کلینیک ئەو پرسیارەم ڕووبەڕوو بێتەوە وەڵا دکتۆر وەڵای من برسیم نییە کە پرسیاری لێ ئەکەی سێر ئەکەی سیستەمی ژیانی تاو ناڕێکە بەوەی کە شەو پێش خەوتن خواردن نەخوات ئێ تەبعەن تۆ پێش خەوتن خواردن بخۆی سیستەمی ئیشتیهاو تێکەچێ بەیانی هەڵەسی برسیو نیە باشە بەڵام ڕۆژ لە ساتەکانی کۆتایی ڕۆژەکە تا دەسەکەی بە خواردن و ئیشتیا و زۆر ئەکرێتەوە ئەمە بۆ خۆی ناڕێکیە لە ئیشتیها ئەگەر ژەمی بەیانی برسیو نەبێت کەواتە ناڕێکیک لە واتە مەوزوعەکە هەیە. دکتۆر تۆ لەگەڵ ئەوای بۆ نمونە کە بەیانیان لە خەو هەستان مەفروزە یەکسەر برسیمان بێ ئێستا من خۆم بەو شێوازەم باوەڕکە نانی شەوانی درەنگیش ناخۆم تەنانەت ئاوا کاتژمێرێک دوای لە خەوەسان ئینجا وردە وردە هەست بە برسێتی ئەکەم. سەحەتێکی باش واتە ژەمی یانی خەو ڕێک بێ پێش هەموو شتێک و بەیانی هەستای لە خەو برسێتی بکەی واتە تۆ metabolism ت چالاکە لەشت وزە باش سەرفەکە و ئێمە ئەمە باسی فسیۆلۆجیەکەین بەڕاستی بۆیە دایمە قەت باسی ڕەئی خۆم ناکەم باسی عیلمەکە باسی زانستەکەین ئێمە زانست تێگەیاندون کە جسمی ئێمە چۆن ئیشەکات. ئێمە بەیانیان کە هەڵەسین لە خەو ئینسۆلین چالاکە باشترین کات بۆ نە بۆ ئەوەی لۆت خەیتە سەر ئینسۆلین چۆڵی ئیشی خۆی بکات بەیانیانە دواتر نیوەڕان کەمتر ئێواران واتە گەر ئێمە کاربۆهایدرەیت بخۆین باشتر ئێواران زۆر کەم بخۆین نیوەڕان بە وەسەتی بۆ بەیانیان لۆتەین لۆ دەخەینە سەر ئینسۆلین واتە بە فیسۆلۆجی جسمی ئێمەیە ئەگەر تۆ بە ئاڕاسی عەکسی ئەم سیستەمە بڕۆی ئەکرێ بەڵێ شتە غەڵەتێکە بێت لە مەوزوعەکە کە بەیانیان برسیو نییە بە تایبەتی ئەو کەسانی کە بەرگری ئینسۆلینیان هەیە بەیانیان برسیان نییە بەڵام لە کۆتا ساعتەکانی ڕۆژەکەیانە زیاتر ئیشتیان ئەکرێتەوە ئەم بخۆی خەلە لە بەڕاستی ئەو چاکرێت. دکتۆر لە سەردەمی ئەمڕۆیا بەڕاستی نان زۆر خەتابارە یانی ئەمەنە خەتابارێکن بۆی کە نانی سپی نابێ بخورێ نابێ بخورێ یانی وا مالیات و خەریکە بین بە دوژمنی نان. هەر بەڕاستی نانی سپی ئەوەنە خەتابارە یانی نەخورێت یان چی؟ چۆن پرسیارە کرا پێشتر وتان سیستەمی خۆراکی تەندروست چییە؟ پێش هەموو شتێ ئەبێت تۆ چێژ لە خواردن وەربگری واتە خواردن خۆی چێژە وەکو فیسیۆلۆجی ئێمە یەکەم چێژمان خۆراکە تا چێژی خۆراک پڕ نەکەینەوە ناچین بۆ چێژەکانی تر بۆیە خۆراک گرنگی زۆر زۆری هەیە بۆیە ماشەڵا هەموو بەرنامە لەسەر ئەکرێت و بەڕاستی مەوزوعی گرنگە لە ڕۆژی ئەمڕۆیە وە دووەم شت دەبێت تەعامول لەگەڵ خۆراکا تەندروست بێ واتە تۆ کە دەست بەر بۆ خواردنەکە لێی نەترسی ئەگەر ترسای دوو هۆکار هەیە یان واتە ئەزانی خراپە و ئەیخۆیت و ئەزانی کاریگەرەکەی یاخود نازانی ئەم خۆراکە باشە بۆ تۆ یان خراپە چونکە ئێستا خەڵک بەڕاستی تووشی ئەوە بووە کە قەلەقێکی زۆری هەیە بۆ خۆراک ئەیشی خوا بە نامورتاحی ئیخوا ئەمە شتێکی باش نیە بۆیە سیستەمی خۆراکی تەندروست ئەوەیە کە تۆ تەعامول لەگەڵ خۆراکا دروست بێت چێژی لێ وەرگریت و بزانی چی باشە بۆ تۆ چی خراپە بۆ تۆ کە باسی نان ئەکرێت پرسیارەکەی جەنابت نان ئەکرێ وەکو دێوەزمە سێری کراوە ئێستا وەکو دێوەزمە سێرەکرێت من نەخۆشە بینم لە کلینیک ئەڵێ وەڵای من نانم تەرک یاوە هەر شەکرەکەم کۆنترۆڵ نابێ هەر قەڵەوم لەو لاوە سێر ئەکەی کالۆری زۆر ئەخواتە وزە زۆر ئەگرێ گوڵە بە ڕۆژە زۆر ئەخوا بۆ نمونە شیتر زۆر ئەخوا چەوری زۆر ئەخوات واتە کە باسی شەکرە بکەین باسی قەڵەوی بکەین ئەبێت تەواوی کالۆری حساب بکەین کالۆری چەندێک وەرەگرێ وە لە چی وەرەگرێ ئەمە زۆر گرنگە. وەڵا بە ڕۆژە کالۆری بەرزە ببورە کالۆری زۆر زۆر بەرزە بەڵێ مشکلەکە ئەوەیە ئێمە تێگەشتن بۆ کالۆری زۆر جیاوازە یانی زۆر غەڵەتە بەوەی کە پێمان وایە بە قەبارەی شتەکەیە قەرای لەسەرەین یاخود بەوەی کە چەندە مەعیدەمان ئەگرێ کالۆری جیاوازە لە مەوزوعە من دایمە بۆ نەخۆشەکانم بە شتێک ئەیشوبهێنم ئەڵێم بۆمبی ئەتۆم قەبارەکەی زۆر بچووکە بەڵام یەک شارە بۆی ڕاناکات چونکە وزەی زۆر تیایە بۆنە تۆزە گوڵە بەڕۆژە خۆی پێت وایە ئەمە وزەی کەم تیا چونکە قەبارەی کەم و مەعیدەش ناگرێ بە ئیسراحەت سێرەکی سەعاتێ تێپەڕیوە تۆ نیو کیلۆ گوڵە بەڕۆژە خواردووە. ئەوانەی کە ڕێجیم ئەکەن دکتۆر بە کیلۆ گوڵە بەڕۆژەیان داناوە ئی خۆن ئەڵێ بەوە خۆم تێرەکەم یانی کەواتە ئەوە زیانی هەیە. تەبعەن موشکلەکە بەوە زۆر تێر نابێ و چێژی لێ وەرناگرێت چونکە ئەو شتێکی تری تەریکیاوە کە شتە ڕاستەکە لەوانەیە لەوە بێت و سێیەم کالۆری زۆر بەرزە گوڵە بەڕۆژە ناڵێم گوڵە بەڕۆژە خەتابارە با سەمی خۆراکین بەڵام وەکو نمونە باسم کرد لەو حاڵەتەیا نەخێر نان ئەکرێ بخورێت بە تایبەتی نانی با بڵێین کامڵ بەوەی کە گەنمەکە کراوە بە ئاشا و فایبەرەکەی جیا نەکراوەتەوە ئەمە زۆر گرنگە بێگومان وە گرنگیشە نان لەگەڵ چیا خۆی بەڕاستی ئەگەر تۆ بۆنە نان لەگەڵ مرەبا بخۆی بەیانیان خۆراکە غەڵەتە خراپە مەوزوع خراپی نان نیە هەر خۆراکە خۆی خراپە لەگەڵ پرۆتینا بیخۆی هەر زۆر باشە لەگەڵ ڕیشاڵا بیخۆی هەر زۆر باشە ئەمە ڕێگە ڕاستەکەیە ئەگەر تەنیا یەک خەتابارکەین بە ڕاستی ئەبێت لە خۆیان دەست پێکن کە خۆمان خەتابارکەین کە تێنەگەشتوین لە خۆراکەی نان نان خەتای نییە برنج خەتای نییە لە کۆتایە تۆ بەین تا ئێوارە چێ خۆی یەکەم ڕۆژی مانگ تا ئەخیری مانگ چێ خۆی ئەمە دیاریەکە تۆ زۆر ڕاستە دکتۆر ئەو کەسانەی کە لە مانگی پیرۆزی ڕەمەزانە هەم لەگەڵ تاعەت و عیبادەتەکەیانە ئامانجێکی تریشیانە بۆ کێشی لەشیشیان دابەزانەوە چۆن بتوانن لە دوای مانگی ڕەمەزانەوە بۆ نمونە کێشیان زیانەکاتەوە بۆ ئەمە پێویستیان بەچێ خۆ ناتوانن هەر بە دوور بن لە خواردن و خواردنەوەکان چ ڕێگایەکی تر هەیە ئەوان پەیڕەوی تەبعەن ئەو بکەن؟ کەسانەی کە بە ڕۆژوو بوون و کێشیان داگرتووە بە واتای ئەوەیە لەو کاتەی کە بەربانگیان کردووە تاوەکو پارشێو کالۆری کەمتریان وەرگرتووە لەوەی کە پێویستیان بۆی بۆیە چۆڵی کێشیان دابەزیوە پێم باشە دوای ڕەمەزان جەژن و دوو ڕۆژ دەست کەن بەوەی کە چالاک بن چالاک بۆی ئەوان مەسروفاتیان زیاد کەن تەنیا تەرکیزیان لەوە نەبێت کەم بخۆن ئێمە دوو شتمان هەیە یاخود زۆر کەم ئەخۆی لەوەی کە پێویستە بۆی تۆ نەقسە دروست کەیت و کێش دابەزێ یاخود زیاتر سەرفەکەی لەوەی کە پێویستە بۆی زیاتر دابەزی عیلم ئەومان پێ ئەڵێ کە زیاتر سەرف کەی لەوەی پێویستە باشە وەک لەوەی کەمتر لەوە بخۆی کە پێویستە. بۆ نموونە کەسێک پێویستی بە 2000 کالۆریە ئەکرێ 1500 کالۆری بخوات نەقسە دروستە بێ لەم 500 تۆ کێش دائەگری بەڵام ئەگەر 2500 بسوتنی بەڵام هەر 2000 ئەگری ئەمەیان باشترە لەبەر چی لەبەرئەوەی کە تۆ active ی بۆیە یانی زۆر زۆر سەرف کردووە کە active یش بووی ماسولکەت دروستە بێت تۆ بە مروری زەمەن مەسروفاتی خۆو زیاد ئەکەی بەمەش بەدوورە بی لە دووبارە قەڵەو بوونەوە باشتر وایە تەرکیز دەنە سەر مەسروفاتی ڕۆژانەیان کە زیاتر بجوڵێن زیاتر active بن. جا لەسەر گۆشت یەک دوو پرسیارمان هەیە. لەسەر گۆشت؟ گۆشت. باشە. ئێستا وای لێهاتووە ژەمێکمان ئیتر ئەگەر مریشک بێ یا گۆشت یا مریشکە وای لێهاتووە خەڵک یانی خەریکە وەکو فاسۆلیا و برنج ئەبێتە خواردنێکی سەرەکی بەڵێ. کە هیوادارین هەمیشە هەبێ ئەمە لەگەڵ وای نین کە نەبێ بەڵام. شێوازی خواردنەکەی بە شێوازێکی تەندروست ڕەنگە شتێکی تر بێ پێم خۆشە بچینە لای شێفەوە و لەوێش سەیرێکی خواردنەکانی ئەویش بکەین و کە ئەمڕۆ گۆشتی بەکارهێناوە و تۆش وەڵامم بەرەوە کە زۆر باش. گۆشت چۆن بەکاربێنین هەیە مەسەلەن پەیڕەوی سیستەمی کیتۆکە کیتۆ. بەڵێ. خۆ بەس پەنا باتە بەر خواردنی پڕۆتینات وانە گۆشتەکە بەڵێ زیاتر ئەوەیە. قسەیەکمان لەسەر ئەوەش بۆ بکەی دکتۆر گیان فەرموو. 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 شێف ئەمڕۆ شاورمای گۆشتی بۆ کردین. دەستی خۆش بێ. هەندێک خەڵتە و شتی تایبەت شێف ڕەوش. تەبعەن گۆشتی سوور بەڕاستی گۆشتی سوور خۆی بەڵی بەهای خۆراکی زۆر بەرزە لە بەروی ساویکی زۆر زۆر کامڵی پرۆتینە کاسی پرۆتینەکەی ورد دەکەین بۆ amino acid جا تاوەکو amino acid ەکان با بڵین جیاوازتر بن ئەمە پێکاتێکی پرۆتینی زۆر بەرزمانەیەتە گۆشت پێکاتی پرۆتەکەی زۆر بەرزە لەگەڵ یا zinc B12 بۆ نە ئاسنی تایە زۆر باشە گۆشت بەڵام ئەوەی کە مایەی ئەوەیە کە ئێمە لەسەری بوەسین چۆنێتی حازرکردنی وە چەنێکی لێ خۆی بەو شوی کەسە من ئەیبینم شەف دروستی کردووە ئەمە تقریبا وەکو بڵێی کوڵێنراوە باشە و بە گڕێکی هێواش تا حازر بووە ئەمە شتێکی باشە شتێکی تەندروستە بەڵام ئەگەر تۆ بە گڕێکی سەریع یاخود سووری کەیتەوە ینی برژانەیەک بە گڕێکی سەریع یاخود سووری کردو ئەمە مشکلان دروست دەکات لەبەرئەوەی پێکهاتەی تیایە گۆشت کە ئەگۆڕێت بە مادەی زیانبەخش کە کرێتە هۆی دروستبوونی شێرپەنجەی کۆڵۆن بۆ نموونە واتە تەریقە و شێوازی حازرکردنەکەی زۆر کاریگەری لەسەر ئەوەی کە ئێمە چەندێک سوودیان زیانی لێ بینین. keto کە خراپە یان باشە دکتۆر؟ ئەوانەی کە پەنا بنە بەر keto diet یان سیستەمی کیتۆ پەیڕەوەکەن بۆ ئەوەی کە کێشی لەشیان داگرن ئێوە خۆتان لەگەڵیان وەکو پسپۆڕی خۆراک؟ خۆی ketogenic diet ە ڕێجیمی کیتۆ ڕێجیمە ئەکرێ بە مەبەستی چارەسەر بەکار بهێنرێت، ئەکرێ بە مەبەستی کێشدابەزاندن بەکار بهێنرێت، بەڵام ئەگەر ئەم بەم نەسە بوترێت کە کیتۆ شتە ڕاستەکەیە کە هەموو ئادەمیزاد هەموو مرۆڤایەتی لەسەر ئەم ڕێجیمە بن ئەمە کفری زانستە بەڕاستی چونکە خوای گەورە ئێمەی دروست کردووە بەوەی کە ئینسان بتوانێت بمێنێتەوە و بەرگەی زۆر زۆر بارودۆخ بگرێ ئێمە سیستەمی جەستەی ئێمەمان ئەتوانین بەرگەی کیتۆ بگرین ئەتوانین بۆ هەندێک کەس تەبعەن هەموو کەسێکیش نا ئەمە موشکیلەکی کیتۆیە لەگەڵ ئێمە توانین بۆنە کاربۆهایدرێت بخۆین برنج بخۆین پاقلەمەنیەکان بخۆین بتوانین بژین واتە ئەگەر ئێمە بەم شێوە نەبووینایە ئەکرێت لە مەرحەلە لە مەرحەلەکانی مێژووە ئێمە نەماینایە بۆیە ناتوانین بە کیتۆ بڵێین ئەمە شێوازی ژیانە نە ڕێجیمە بۆ مەبەستی خۆی ئەکرێ بەکاربهێنرێت. باشە دکتۆر ئەو کەسانەی کە ڕێجیمەکەن یاخود ئەو کەسانەی کە شەکرەیان هەیە بە تایبەت لە برنج دوورەکەونەوە ڵە برنج ناخۆین بەڵام لە ژەمەکانا ساوەر بەکارێنن ساوەر و برنج چ جیاوازیەکیان هەیە لە ڕووی تەندروستیەوە؟ ئەکرێ بڵێین ساوەر لە پێکهاتەکەیا فایبەری بەرزتری تیایە ڕیشاڵ ئەمە گرنگی ڕیشاڵە بۆیە کە باسی نانیشمان کرد ئەگەر لەگەڵ پڕۆتین و ڕیشاڵا بیخۆی سەدەی لە یەکەی زیانی لێ نابینی بۆیە ئەو کەسانەی کە ساوەر ئەخۆن بەڵێ ئەشکرێ برنج بخۆن بەڵام ساوەر ئەکرێ بڵێین ڕیشاڵەکەی بەرزترە ئەکرێ لەسەر ئەوەی لەگەڵ چیا ئەیخوات؟ بۆ نمونە کە برنج ئەخوات ئەگەر لەگەڵ سەوزەواتی زۆرا بیخوا لەگەڵ سەرچاوەیەکی پرۆتینا بیخوات ئەکرێ بڵێ هیچ زیانێکی لێ نابینێ بەڕاستی بەڵام ئەگەر تۆ برنج خۆی لەگەڵ شلەی پەتاتەیە کە خۆی کاربۆهایدرێت یانی دوو سەرچاوەی carb یاوە لە یەک شەکرەکەی زۆر بەرزە بێت ئەو مشکیلە لەگەڵ قەیسیای کەواتە نان بە ساوەرەوە ناخورێت نان بە ساوەر ناخورێت بە برنجەوە ناخورێت بێ سەرچاوەی carb مان هەبێ بۆ نمونە تۆ برنجە خۆی برنج خۆ بەڵام لەگەڵیا ڕیشاڵ و پرۆتین هەبێ زۆر گرنگە دەست خۆش بێ دەست خۆش شێف گەشتی بە چی چیو کرد؟ وەڵا تەواو بەس تەواو ئامادە بووە؟ سوورکردنەوەی نانەکە ماوە و بیبڕین و دایبنێین یەک دوو خولەکمان پێویستە. ئەوەی کە نازانی دووبارەی کەینەوە. یاڵە دەی. گۆشتی گوێرەکە بوو. حەبل. حەبلی گوێرەکە. حەبلی گوێرەکە بوو. حەبلی گوێرەکە بوو. ئەم تێکەڵەیە بریتییە لە ماست، ڕاشی و ئاوی لیمۆ، ئاوی لیمۆ، خوێ. بەڵێ. ئەمە ئەو تێکەڵمان کرد. وتمان ئەگەر تونتر بێ حەزت لێی بێ توانی زیرە و کزبەرە بۆ زیاد بکەی. باش خەڵتەکەی تر لیمۆیەک بوو پرتەقاڵێک بوو چەند بیبەرێکی ڕەنگاو ڕەنگ بوو پیاز بوو یەک پیاز دوو دەنک سیر بیبەرێکی سەوز سوورێک زەردێک لەگەڵ یەک پیاڵە زەیت ئەگەر تۆ زەیت بەکار نایەنی ئەتوانی زەیتی زەیتونی ئەسڵی بۆ سوورکردنەوە بەکار بێنی. دکتۆر لە کوێ زانی و کێشەیەک هەیە لە خواردنەکە پێمان بڵێ باش تۆ بڵێ ئەم ئەوەیان هەموو باش نییە ئێ. سەوزەواتە تێکەڵی زەیتی و زەیتون. گۆشتەکە بکەین بە سوودە؟ هیچ زیانێکی نییە گەر سوور نەکرێتەوە. سوور گەر سوور نەکرێتەوە. نەکرێتەوە. نا ئێمە سوورمان نەکردەوە ئێمە گەر تێبینیت کردبێ لێرا بینیت کەرە سۆسەکە. بەکارێنێ دکتۆر ئەم ئاوێکی هێواش زیاتر. و زایدەن کەرەمان بەکارهێناوە ئێستا ئەمەی کە ناو ئەمەیە کەرەیە. دەست خۆش بێ. کەرە چونکە من باشترە زۆر لە بەینم نییە لەگەڵ زەیت و زەیتا ڕاستی. من خۆم لەگەڵ با بڵێین زۆر لەگەڵ زەیتا نیم زەیتی گوڵە بەڕۆژە بەڕاستی ئێستا یەکێ لە کێشەکان کە هەیە لە عالەمە ئەوەیە کە ئێمە ئۆمێگای شەش زۆر وەرەگرین ئۆمێگای شەش سەرچاوەکانی چییە گوڵە بەڕۆژەیە زەیتی گوڵە بەڕۆژەیە ڕاشیە بۆنە گۆشتی سوورە ناڵێن خراپە ئەم شتانە بەڵام لە حەدی خۆیان نەخورێ. باڵانسەکە تێکەیە خۆی ئێستا موشکیلەکە کە باڵانسەکە تێک چوو ئۆمێگا 6 زۆر وەرەگرین ئۆمێگا 3 کەم وەرەگرین ئۆمێگا 6 زۆری خراپەکەی چیە؟ زۆری خراپەکەی دوو سێ شتە یەکەمیان با بڵێین تێکچوونی ئیشتیهایە کاریگەری ڕاستەوخۆ لەسەر ئیشتیا هەیە بۆی ئیشتیا ئەگەر دیقەت بەو کەسانی کە قەڵەون سەیری بکە خواردنەکانیان چۆنە شتی سوورەکراو زۆر ئەخۆن تری بڵێ بە ڕۆژە گۆشتی سوور زۆر ئەخۆن بە لەفە بێت بە ساندویج بێت بە هەر شتێ بێت بۆی ئەمە واکات بەردەوام لەو سوڕیا بن کە زۆر ئەخۆن و قەڵەوە بن ئەمە مشکیلەیەکە دووەم مشکیلە مەوزوعی نەخۆش درێژخایەنەکان وەکو چەوربوونی جگەر وەکو شەکرە وەکو زەخت ئەمە تەئسیرێکی کاریگەری هەیە بۆیە کە باسی بڵێین زەیتەکەین زەیتی گوڵە بە ڕۆژە بێ زۆر ئاگامان لێ بێ بەڕاستی بۆ سوکنەوە بەکاری نێنین و بڕێکی زۆر کەین لێ بەکار بێنین. کەواتە ئێستا من لە شتێک تێگەیشتم بەڵێ. ئێمە جارو جار ئەڵێین قەڵەوەکان خۆشخۆرن بەڵێ. بەڵام خۆشخۆرن بۆی کە ئەزانن بخۆن بەڵام ڕەنگە چێژ لە خواردنەکەوە نەبینن لەبەرئەوەی ئۆمیگا شەشیان بەرزە وانیە؟ ئۆمێگا 6 وا ئەکات زیاتر چێژ ببینی ئیشتیا ئەکات مەوزوع چێژ نیە. ئا ئیشتیا ئارەزوت بۆ خواردن ئارەزوی بۆ زیاد ئەکات. خواردن ئارەزوی بۆ زیاتر خواردن و هەستی هەستی تێربوونی لا کەمە بێت واتە بە ئاسانی تێر نابێت تەبعەن باسی کە باسی ئیشتیا ئەکەین هۆکار زۆر زۆرە بەڕاستی کاریگەری لەسەر ئەم سیستەمە هەیە ڕاست. یەکێ لە هۆکارەکان بەڕاستی ئەوەیە کە تۆ چەوریەکان کە دیاریەکەی چی بخۆی بزانی چی هەڵبژێری. ڕاست دەست خۆش دکتۆر گیان. دەستت خۆش بێ. ما بزانین شێفیش خواردنەکەمان پیشان با کۆتا شت گەگەیشتوون هیوادارین بۆ سفرەی بەربانگتان ئەم خواردنانە ئامادەکەن چەند گرنگە دکتۆر پەنا بەرینە بەرەو خواردنانی کە برنجیان تیا نیە یانی ئێمە بە درێژایی مانگی ڕەمەزان پێمە بە شێف برنجی دروست نەکرد تێی نەبوو وانە لە هیچیا بۆچی دروستی نەکرد؟ ویستمان بڵێین بە خەڵک بڵێین دوور بکەوینەوە لەو خواردنانەی کە قورسن خۆ ڕێگە هەڵەش بوو. برنج قورس نییە بەڕاستی برنج خواردنێکی ویستمان تۆزە شتی جیاوازتر پێشکەش یاین برنج جوانە هەموو ماڵێک ئەوەشم پێ خۆشە بەمان ڕێککەوتەوە پێم خۆشە شتێک باس کەم ئەویش ئەوەیە کە ئێمە خۆراکێک هەیە بە ئەنواع شێوە با بڵێین classify کەین واتە پۆلێنی بکەین باشە یەکێ لە پۆلێنەکان ئەوەیە کە تۆ خواردنی ساغ یان خواردنی process کراو خواردنی ساغمان هەیە خواردنی دەستکاری کراومان هەیە برنج خواردنێکی ساغە ساوەر خواردنێکی ساغە گۆشت میوە سەوزە هەمی خواردنی ساغ و لە سروشتا هەیە تۆ بە چاوی خۆت ئەیبینی بۆ نمونە دایمە ئەڵێ من ساوەر خواردنێکی ساغە کە لە گەنم دروست دەکرێت بەڵام پاقلاوە هەر لە گەنم دروست کراوە ئەی باشە ئەمە چۆن هیچیان لێک ناچێت کەواتە دەستکاری زۆر کراوە بۆیە کە تۆ دیقەتی خواردنەکان نەیی چی لە سروشت دوور کەوتبەوە بەڕاستی خراپترە بۆنە میوە زۆر باشە بەڵام شەربەت ئەکرێت زیانی لێ باگە نەزانین چۆن بیخۆیتەوە برنج خواردنێکی ساغە بەڕاستی ئێمە کێشمان لەگەڵ برنجان نییە لە مۆزوعی خۆراک ئەبێم ئەبێم هەڵە تێگەشتنە ڕاست کرێتەوە ئێمە نابێ خواردن بکەین بە سحر نابیکەین بە دێوەزمەش واتە نابێ بڵێی برنج خراپە برنج بۆ کێ خراپە یەکەم وە لەگەڵ چیا بخورێ خراپە بەڵێ برنج خراپە گەر ئێواران زۆری لێ بخۆی لەگەڵ لەگەڵیشە دوایەوە شیرینی بخۆی نانی لەگەڵا بخۆی شلەی قەیسی لەگەڵا بخۆی میوەش هەر شیرینی تیایە لە دوای شەو دوایەوە میوە بخۆی سەیرەکەی ئەڵێ وەڵا میوە خراپە لەبەری کۆتایەکەی ئەوەیە کە تۆ لە چ کاتێکای خۆی لەگەڵ چیای خۆی بە چ بڕێکەی خۆی من خۆم برنج ئەخۆم بۆی وازحم برنج ئەخۆم نان ئەخۆم میوەش ئەخۆم وەڵاهی حەسەب ئەوەی کە من بۆم ئەلوێ چونکە هەموو کات لە پڵاو بە نالوێت لە دەرەوە نانە خۆی باشترە تەبعەن بە پڵاو کەمترین چەوری تیا بەکار بهێنرێت. دەسەکانت خۆش بێت دکتۆر شێرزاد زۆر زۆر سوپاس برنجە کوردیە نەخۆی خۆراک و قەڵەوی ئەو برنجە کوردیە گوناه نیە نەیخۆی جەژن قەینا سبەینێ جەژنە بە دڵی خۆتان بخۆن وانیە دکتۆر بڕانمانەوە مەوزوع من برنجی خڕیش ناخۆم شتێکی باشەکەم یان خراپە زۆر فەرق ناکا وەکو پێکهاتەکەی درێژ بێ خڕ بێ لە کۆتایە کاربۆهایدرێت و بڕێک پرۆتینی تیایە بۆیە لە کۆتای کردە سەرەوەی تۆ شێوازەکان شێوازی ژیانە چۆنە زۆر پێی تێکەچێت ئەوە حاڵتێکی بڵین کەسیە کە باسی خۆراکەکەین لە کەس و کەس ترە گۆڕێت بۆیە ئەکرێ بۆنە تۆ بە نەوعێ خواردن پێو نەکەوێت ئەتوانیت لەو خواردنە حەزەر بکەی مانای ئەوە نیە بۆ هەموو کەسێک ئەم شتە غەڵەت بێت. دەستت خۆش بێت دەستت خۆش بێت خۆشحاڵ بووم. ماندوومان کردی شێف دەستت خۆش بێت تۆش خۆش بێت بەڕاستی زۆر تایبەت دوو شێوازە بڕینەکەی ئەگەر حەزت لێ بوو توانی پەنیریش بەکاربێنی لەناو گۆشتەکە. هەربژی شێف زۆر زۆر تایبەت دیارە ئیشەڵا هەموو لایەک بتوانن ئێوارە بۆ کاتی بەربانگ دووبارەی کەنەوە ماندوو نەبی شێف دووبارە دەستی تۆش خۆش بێت زۆر گیان زۆر سپاس سپاس بۆ بینەرە ئەزیزەکانیشمان کە تا ئێستا بینەری ئەمڕۆی بڕگە و بابەتەکانی ڕۆژێکی نوێ بن هەر شاد بن. خواتان لەگەڵ.